لە گەڕەکی برایەتیە، گەڕەکی برایەتیە تەقریبەن نێزیکە 30 و قسوور ماڵ لە سەینە. ئەوەندە کۆرانە لەوانەیە 50 مەترەک هەبیتن، یعنی خوا قبوڵ ناکات. داواشن کرد لە ئیدارەی سەربەخۆ، بەخۆ چوینە بەخۆ بە چەند جماعەتێک هەر وەکو جیران ئەینە خۆمان هەمووشن ناونووس کردینە، هەموو داینە لە دایری سەربەخۆ. گوتیتیانەمە کاکە وەرن ئەنگۆ ئەو بەرنامەی هەی ئەو فلکێ دەربچیتن، وەختشی کە بەس ئەنگۆ محاوەلە بکەن ئەوە بێخنە بەرنامە لە شارەوانی موافقەت بینن. لۆمە ئەمە لە خەما پارە و نەبیتن عادی مەلون گو چە چارەسەرەکەین. ئێستاش ئەمە هەموو شتەکمان تەحویل دایە، هەموو خلاصمان کردێ، سەردانی هەموومان کردی دووبارە پاشون جینێ وعدیان پێداینە ئەلاسا زایدی. جا ئەنگۆ ژێری خۆ هیمەتەکی بکەن، یعنی محاوەلەکی بکەن گۆ ئەنگۆش دەبزان ئەوەندە لۆ ناکەن هەری پیس و پەرۆسە. واللە بەخوای ئێستا بڕۆ واللە بێز نا تەماشەکەی بەخوای هەسیمای بازاڕ تێکدا کاکە. هاوێ هەستە سەر بەخۆ تێکە و تەواو نەخۆ سوودەکە لە شارەوانی، شارەوانی فەقیر هەقەت وەڵا تێن هەموو جارێ تێن خاوی نەکەنەوە. بەس کاکە ئەوە ئیشی شارەوانی نییە، سیارە هەناگەتێ، سیارە شارەوانی ناگەتێ. ئەگەر ئەو کۆڵانە بکرێتەوە بێتە نزیکەوە فلکێ چ کاریگەری؟ ئەرێ وە مەسڵەحەتێکی عامە، یعنی زان چیە، ئێستا تەڵەبەی ئێرە لەوانەیە چەند کیلۆمەترێک بڕۆتن لۆ ئەوە هەموو بستە ڕێکە 50 60 مەترەکە. ئەگەر ئێرە بکرێتەوە عەجێب ئەجێ، خوا قبوڵ ناکەی. ئێستا بەخوا ئەمە تەڵەبەی خۆم وەڵڵاهی 35,000 ئێدەمێ مانگێ، خوا تو ئاگاداری هەتا ئەگەینتە مەکتەبێ، توخوا چ خودا قبوڵەکە. ها ئەوەش مەکتەبە تەماشەکە، ئەوەش ئەوەیە بستە ڕێکە. ئەو داوامە داواکاریمان لە حکومەتی هەرێم وەڵڵاهی یعنی بەڕاستی زۆر زۆر مەخدومی، زۆر پێویستە گەل ئەو ڕێن لۆ بکەنەوە. مەسڵەحەتێکی عامشە، وەکو شەخسی نییە، گەلۆ شەخسی بیتن قبولمانە، بەس عامە، یعنی خوا ئاگادارە بۆ هەموو بە هەموو بۆ ڕەق بە هەموو شتەکەمان دایتێ. وەڵامی ئەوان شارەوانی و قایمقام؟ واللهی ئەوانش مەچوی نەوێ شتەکەن کە معاملاتەکەن تەواو کوێ تەحویلندا. پاشونجی سەردانی تاپۆمان کردیە، سەرتانی شارەوانیمان کردیە، مدیری شارەوانی، سەردانی مدیری ئەو قافمان، چونکە ئەلاساس لێژنەنە، سەردانی قایمقاممان کردیە. گۆتی کاکە پێویستە ئەو مەسڵەشە. دووبارە تەلەفۆنی لۆ مدیری شارەوانی کردە، قایمقام بخۆی گۆتی کاکە ئەوە کە پێ هەستاینە مەسڵەحەتەکی عامە، ئەبی ئەو شتە بکرێتن، دەگەر ئەی دیکە تەواو چا بکرێت. ئەو عەدان پێداینە گوت ئیشاڵڵا ئەشکرێ. جا ئەلێ ژێری خۆیان گو هیمەتەکی بکەن بزان دەخۆ بیتن.